لەگەڵ وەزارەتی دارایی مەحزەری خۆمان نووسیوەتەوە و پێشکەشیەکەین وانە ناو مەحزەرە پێشنیاری ئەو دراسی ئەو بابەتە کراوەکە بکرێنە گرێبەست چەندێکی پێویستە بێ وردەکارەکەی لە نێوان ئێمە وەزارەتی داراییەکەی نەرین بۆ ئەنجومەنی وەزیران بابەتی دەروونزانی وابزانم بە شێوازی تێست ئەمساڵ پایلۆت تاقیکرێتەوە زمانی کوردی پۆلی یەکەمی بنەڕەتی گۆڕانکاری بەسەراکراوە کۆمەڵایەتی پۆلی 4 پۆلی 5 پۆلی 6 گۆڕانکاری بەسەراکراوە ئەو بابەتانە گۆڕانکاری جینۆساید گۆڕانکاری بەسەراکراوە مافی مرۆڤ گۆڕانکاری بەسەراکراوە ژمارەیەکی زۆر نێرراوە چونکە ئێمە ئەمساڵ بۆ زانیاری جەنابتان 298 ملیۆن مەلزەمە کە نزیکی 20 ملیۆن کتابەکەن بۆ قوتابیان و خوێندکارانی هەرێمی کوردستان چاپەکرێت جەنابی سەرۆکی حکومەت ڕەزامەندی داوە لەسەر خەرجکردنی یان تەرخانکردنی ئەو بڕەپارەیە هەڵە نەبم 23 ملیار و 500 ملیۆنە بەڕێز سەرۆکی دیوانیش لێرێ لە وەزارەتی پەروەردە لە واچەوی ژوردەکاری لاوێ 23 ملیار و 500 ملیۆن دینارە کتێب چاپەکرێ و دەگاتە ناو ناوەندەکانی خوێندکار